ئەم عیلمە لە خەڵک شێوێنراوە و سەرەتای شێواندنی لە قەڕنی دووەم و سێیەمەوە دەستی پێکرد کە کۆمەڵێک پەیا بوون لە گومڕا و سەرلێشێواوەکان پێیان ئەوترا ئەهلی کەلام. هەستان فەلسەفەی یۆنان، مەنتقی یۆنانیان هێنا، وەریان گێڕا، باشە، و کردیان بە عەڕەبی و هەوڵیان دا تێکەڵاوی گوزارشتە شەرعییەکانی بکەن و بە دین بە خەڵکی بفرۆشنەوە. کیتابی ئیساغوجی لە مەنتیقە کە وەرگێڕا یەکەم کەس کێ وەریگێڕا؟ حەنینی کوڕی ئیسحاق کە کابرایەکی یەهودی بوو کە ئەمڕۆ پێی وترێ عیلمی مەنتیق. ئەوەی نەیزانێ خێر لە عیلمیا نییە و بەرەکەت لە عیلمیا نییە و قسەی بەتاڵە و ئەمە کێ وەریگێڕاوە بۆیان؟ کابرایەکی یەهودی جولەکە. لە چ زمانێکەوە؟ لە یۆنانیەوە. فەرموو وەرن ئەمە بخوێنن، ئەمە با پێوەر بێ بۆ دینەکەتان. کۆمەڵێک بابەتی عەقڵی هێنا، ناوی نا یەقینیات، ئەوەی لێی لابا گومڕایە، نابێ کەس لێی لابا. کێ ئەم بابەتە عەقڵیانەی دیاری کردووە؟ یۆنان، فەیلەسوفەکانی ئەوان. تۆ بێ لەسەری بڕۆی. ئنجا هەستان هەزاران کتێبی تریان وەرگێڕا، هی فەلسەفە و هی مەنتیق، هەموویان هێنا سەپاندیان بەسەر ئەو خەڵکەیا، کردیان بە عیلم لێی و لێوە عیلمی کەلام و جەدەل دروست بوو بە حسابی خۆیان بۆ موناقەشاتی عەقڵی بۆ سەلماندنی عەقیدە و بیروباوەڕ، لە کاتێکا قورئان بە هەموو شێوەیەک عەقیدە و بیروباوەڕی سەلماندووە، پێویستی بە موناقاشاتی عەقڵی یۆنان نییە، پێویستی بە قیاساتی ئەوان نییە. دوا ئەو تەوژمێکی کە دروست بوو یا هەر هاوشانی ئەو تەوژمێکی کە دروست بوو کە پێیان ئەوترا ئەصحاب الرأی، ئەوانەی کە بەڕای خۆیان لە دینا قسە ئەکەن. ئەمانە کێ بوون؟ حەمادی کوڕی ئەبی سولەیمان مامۆستای ئەبو حەنیفە، ئەو دەستپێکەکەی بوو دایمەزراند. دوا ئەبو حەنیفەش بە دوایا ڕۆی هەر لەسەر ڕێبازی ئەو. هەستان بابەتەکانی دینیان بە قیاساتی عەقڵی تاوتوێ کرد و لێکیان دایەوە بە ڕای خۆیان. کە ئیمامی عومەڕ ئەفەرمێ، ایاکم و اصحاب الرأی فانهم اعداء السنن اعیتهم الاحادیث ان یحفظوها فعمدوا الی الرأی. فەرمێ دوور کەونەوە لە ئەصحابی ڕەئی، ئەوانەی کە لە دین ئەڵێن بە ڕای من و بە ڕای ئەم و بە ڕای ئەو، بە عەقڵی من وا باشە و من وای لێ تێگەم و من وایە بینم و ڕای من وایە لە بارەی ئەم بابەتە و ڕای تۆ چۆنە و ڕای ئەو چۆنە و ڕای فڵان چۆنە، ئەفەرمێ ئە ئەمانە دوژمنی سوننەتەکانی ڕەسوڵ اللە ن. سبحان اللە گەورەترین کێشەیان لەگەڵ حەدیثی ڕەسوڵ اللە هەیە بە ناوی ئاحاد و بە ناوی متەواتر و بەچی زۆربەی ڕەتەکەنەوە و هەندێکی کەمی وەرەگرن. ئەصحاب الرأی قسەکەی ئیمامی عومەر زۆر جوان تیایانە هاتووەتە دی. فەرمی ناتوانن حەدیث لەبەر کەن. بۆچی ناتوانن حەدیث لەبەر کەن؟ لەبەرئەوەی لە مەسڵەحەتیانەیە. بۆیە پەنایان بردە بەر چی؟ بەر ڕەئی، قیاساتی خۆیان. بۆیە ئیمامی ئیبن سیرین گەورە تابعی ئەیفەرموو اول من قاس ابلیس، یەکەم کەس کە قیاسی عەقڵی کرد، وازی لە دەقی فەرموودە هێنا، وازی لە دەقی حەدیث هێنا، وازی لە وەحی هێنا، بە کورتی با بڵێین کێ بوو؟ فەرمووی ئیبلیس بوو. بۆیە ئوستازی ئەسحابی ڕەئی ئیبلیسە. ئەمە هەمووی کە بینی بەم شێوە ئەم عیلمە شێوێنراوە لەو خەڵکە لە ڕێی ئەو دوانەوە هەتا ئەمڕۆش بەردەوامە. و ئەمە هەمووی ڕەسوڵ اللە صلی اللە علیە وسلم بە ڕێچکەی ئوممەتە کافرەکانی پێشوو ناوی بردووە کە فەرمێ لتتبعن سنن من کان قبلکم شبرا بشبر وذراعا بذراع حتی لو دخلوا جحر ضب لدخلتموه. یەک تۆز وەرنە پێشەوە با جێ بێتەوە ڕەحمەتتان لێ بێ. ئەفەرمێ رسول اللە صلی اللە علیه وسلم بێگومان ئێوە کۆمەڵێکی زۆرتان شوێن ڕێچکە و ڕێبازی ئوممەتە گومڕاکانی پێش خۆتان ئەکەون بست بە بست باڵ بە باڵ هەتاوەکو بە شێوەیەک ئەگەر یەکێکیان خۆی بکا بەناو کونی بزن مژەیا ئێوەش خۆتانی پیا ئەکەن. کونی بزن مژە هەم کونێکی زۆر قورسە چوونە ناوەوەی و هەم زۆر پیسیشە. زانایان ئەفەرموون پیسترین هێلانەیە، پیسترین کونە. یەعنی ئەگەر بێت و یەهود و نەسارا هەر ڕێچکەیە بێن، گاور و جوولەکە ڕێچکەیە بێن، کەسانێک ئەبێ لە ناو ئێوەیا پەیڕەویان کە. حەتا لە فەرموودەیەکی ترا ئەفەرمێ. لو أتى أحدهم أمه علانية لكان في أمتي من يفعل ذلك. فەرمووی گاورو جوولەکە ئەگەر یەکێکیان تیا بێ بچێتە لای دایکی بە ئاشکرا بە دیار خەڵکەوە لەناو ئوممەتەکەی من یەکێ تەقلیدی ئەکاتەوە ئیلا ئەچێ وا ئەکاتەوە و خۆشتان دیوتانە قێزەونترین کار کە لە ئەمریکا و ئەوروپا دروست ئەبێ و پەیا ئەبێ یەکسەر لێرە خەڵک ئێ تەقلیدی کاتەوە ئەبێ بە trend لەلایەن خۆیان ناویان ناوە trend. هەمووی ئەیکا تر لە social media بێ لە هەر شوێنێکا بێ ئەمە نەسی فەرموودەکەی رسول اللە صلی اللە علیە وسلم تۆ دوای ئەو گڵاو و بۆگەن و پۆخڵەواتە ئەکەوی جا کارەسات ئەوەیە لە عەقیدە و لە دینا دوای بکەوی لە لێکدانەوەی دین و تێگەیشتنی دینا دوای بکەوی ئەوە وات لێکە ئیتر تۆ لەسەر ئەو ئیسلامە نەمێنی کە ئەڵڵا ئەیەوێ جل جلاله ئەی بچتە سەر چ ئیسلامێ ئەوەی کە ئەوانەیانە باشە ئە بەم شێوە ئەم عیلمە شێوێنراوە لە خەڵکی ئەمڕۆ.